ئەگەر بێت و ماڵەکەت بێنی مانگێک زبڵەکانی فڕێ نەدەی، گەسکی لێ نەدەی، خاوێنی نەکەیتەوە، وەڵاهی ناتوانی بچیە ناویەوە، هەمووی بەسەر یەکەوە ئەو با مادانەی بەکارت هێناون بۆ خواردن هەمووت خستوەتە سەتڵێکی بچووکەوە دواتر دەیکەیتە عالاگەیەکی گەورەوە و دواتر دەیکەیتە سەتڵەخۆڵی دەرەوەی ماڵەکەت و خۆڵڕێژەکە دێ دەیبا، پاکەوەرەوەکان دەیبەن و ماڵەکەت و بەردەرگاکەت خاوێن دەکەنەوە، ئەگەر وا نەبێ وەرە مانگێک خاوێنی مەکەوە ماڵەکەت خۆت ئەبێ لەبەر بۆگەنی ڕاکەی و دراوسێکانیش بۆنەکەی دەبیستن و هەموو خەڵکێک ناتوانێ سەر بە ماڵت داکا ئەمە دەبێ ئاوا بەردەوام گەسکی دەی بڕواتان هەبێ دەفەرمێ دڵیش وایە مەهێڵە لە سێ ڕۆژ زیاتر نیگەران بی بەرامبەر بە کەسێک ئەگەر نیگەران بووی بڕۆ سەلامی لێ بکە بڕۆ سەردانی بکە با ئەم خاڵە ڕەشە گەورە نەبێ با ئەم سەتڵی خۆڵە ڕۆژانە فڕێت دابێ، بە سێ ڕۆژ جارێک ماڵەکەت پاک کردبێتەوە گەسکت دابێ، ئەینا لەبەر بۆگەنەکەی ناژی، کاکە هەر خۆت زەرەد دەکەی. وەڵاهی کە دڵت ڕەش بوو، کە دڵت بۆگەن بوو بەرامبەر بە کەسێک، بە بوغز و ڕق و قین، بڕواتان هەبێ یەکەم کەس خۆت زەرەد دەکەی، لەوە ئەچێ بەرامبەرەکە هەر هەستیشی پێ نەکا. ئەو لە ماڵی خۆیایەتی خەریکی کەیفە و سەیفە و نانخواردن و سەردان و سەیرانی و ناو ماڵ و منداڵی خۆیەتی هەر هەستیش ناکا کە تۆ ڕقت لێیەتی کە تۆ بوغز لە دڵتایە بەس تۆ خۆتی کە پێی دەفەوتێی بۆیە خاڵی یەکەم دەفەرمێ لا تباغضوا ئەگەر دەتانەوێ خۆشبەخت بن ئەگەر دەتانەوێ دانەبڕێن توشی دابڕان نەبن غەرەز و بوغز لە ناو دڵتاندا کۆمەکەنەوە دڵتان دایمە بە سەلامێک پاک کەنەوە ئەگەر سەلامیشت کرد ئەبێ ئەو سەلامە وای بکەی لە ناخی دڵتەوە بێتە دەرەوە کە وتت السلام علیک و رحمە اللە یان السلام علیکم و رحمە اللە یەکسەر سەلامەکەت وابێ کە لە لای منەوە تەواو لاپەڕەکان سپی بوونەوە ئاشتی پەروەردگارت لەسەر بێ بەخوا چۆن دەڵێم سڵاوت لێبێ بەری دەستم ئاوا لێکردوە سەلام ئاوا دەکرێ سەلام ئاوا ناکرێ ئەوە نیشانەی بۆکس و لێدانە سەلام ئاوا دەکرێ یانی ئەی بەرامبەرەکەم ئاگادار بە چۆن ئەم لەپی دەستەم کراوەیە و ساف و پاکە و هیچ چی زیان بەخشی پێوە نیە بەرامبەرت بەخوا دڵیشم ئاوا پاکە ئەو سەلامە بۆیە بەلانی کەم دە ئەجرت بۆ دەنوسرێت چونکە دڵی خۆت پاکردەوە بە سەلامەکە زانیت دڵەکەت خێشتا بەرامبەری پاک نەبۆتەوە بڕۆ سەردانی بکە پەرداخی ئاو چایەک شەربەتێکی لەلا بخۆ میوەیەکی لەلا بخۆ زانیت کە هەر دڵەکەت خەریکە شەیتان هانت دەدا پاک نەبێتەوە دیاریەکی بۆ بکڕە چاکەیەکی لەگەڵا بکە ئیتر ئەویش دێتەوە بۆ لات ئەویش چاکەت لەگەڵ دەکا لاپەڕەکان سپی دەبنەوە گەسکی دڵت دەدرێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی ولا تحاسدوا حەسوودی بە یەک مەبەن خاڵی یەکەم، ئەگەر دڵەکەت پانەکردەوە ڕات دەکێشێ وردە وردە سەهمەکە دەڕوا بۆ خاڵی دووەم دەبێتە حەسوودی حەسوودی بەرامبەر بە کێ دەکرێ بەرامبەر بەو کەسەیە کە ڕقت لێیەتی کەسێک کە خۆشت دەوێ هەموو سەروەت و سامانی دونیا هی ئەو بێ ئەمجا تۆ مورتاحی ئەوەنەت خۆش دەوێ دەڵێی وەڵڵاهی فڵان کەس ئەوەنە جەنابت لەلام ئازیز و خۆشەویستی وەڵڵاهی بوونی تۆم لە خۆم پێ خۆشترە چونکە گە خۆم نەمبوو ئەوەنەت تێڕادەبینم ئەوەنەم خۆش دەوی گیرفانی تۆ بە هی خۆم دەزانم ماڵی تۆ بە هی خۆم دەزانم بەڵام ئەگەر ڕقت لێی بوو بەبێ ئەوەی کەوا هەست بە خۆت بکەی حەسوودی پێ دەبەی ئەمجا چاودێری دەکەی ئەم ڕقەی ناودڵت وای لێ دەکات چاوەکانتی دەخاتە سەر گوێیەکانت دەکاتەوە بۆ بیستنی هەواڵە ناخۆشەکانی ئەو بە بیستنی هەواڵێکی ناخۆش و زەرەرێکی مادی شکستێکی ماڵ و منداڵ و جەستەی خۆی هەست بە مورتاحی دەکەی بەڵام کاتێک کە سەرکەوتنەکانی دەبیستیەوە ئامانجەکانی دەپێکێ، پلە پلە باڵا دەکا، دەوڵەمەند دەبێ، بڕوانامە دێنێ، منداڵەکانی ساڵح دەبن، لە خوێندنا سەرکەوتوو دەبن، لەگەڵ خێزانەکەیا ڕێک و پێکە، لە ناو خەڵکا کەسایەتی بەرزە، خەڵک حورمەت و ڕێزی لێ دەگرن، ئەو گوێیانەت خەریکە دەتەقێ بەم دەنگ و باسە، ئەو چاوانەت خەریکە لە بیلبیلەی چاوەکە دەتەقێ، ئەوەندە ناڕەحەتی، حەسوودی پێ دەبەی، حەسوودیش ئاگرێکە وەکوو بە غەرەز و بوغزەکەی ناو دڵت، یەکەمجار خۆت لە ناو دەبا، ئەمجا پاشانیش لەوە ئەچێ گەر چاویشت پیس بێ بەرامبەریش لەناو بەرێ دین و ئیمان و ژیانت بفەوتێنێ بۆیە ڕق و قینی ناو دڵە کە حەسودی دروست دەکا هەر کەسێک کە حەسودە بەرامبەر بە خەڵک ئەو حەسودیە لە ناخێکی پیسەوە هەڵقوڵاوە قەت دڵ پاکەکان دڵ خاوێنەکان ئەوانەی دایمە وەکو ماڵەکە ڕۆژانە بە دوو ڕۆژ جارێک بە سێ ڕۆژ جارێک گەسکێکی پاک و پوختی لێ دەدەن، زبڵدانی زبڵی دڵیان هەمووی دێننە عەلاگەیەکە و فڕێی دەدەنە سەللەی خۆڵەکەوە و لەبەر دەرگاش نایهێڵن وا دووری دەخەنەوە، ئەو کەسانە قەت حەسوود نین بەرامبەر بە خەڵک. چاویان بۆ ماڵی خەڵک ناگێڕن، بە پێچەوانەوە خەڵکیان خۆش دەوێ. وەڵڵا هەموو کات دەڵێ خۆزگە دراوسێکەم لە من دەوڵەمەندتر بوویایە، چونکە گە پاروێک نانی چەور و بەلەزەتم خوارد، بۆنەکەشی بەسەر ئەوا ڕۆی چونکە لە من تێرتر و دەوڵەمەندترە وەڵاهی نابێتە مایەی ناڕەحەتی وە منداڵەکانی لە جلوبەرگەکانی منداڵی من پۆشتەتریان لەبەردایە دەتوانم بە ئیسراحەت جلوبەرگ بۆ منداڵەکانم بکەم لە دراوسێکەمەوە لە براکەمەوە لە خوشکەکەمەوە لە هاونیشتیمانیەکەمەوە لە ئەهلی مزگەوتەکەمەوە حەز دەکەی هەموو خەڵک هەیبێ حەز دەکەی خەڵک هەمووی سەرکەوتوو بێ ماڵ و منداڵی هەموو خەڵک ڕێک و پێک بێ چونکە دڵت پاکە ئەڵێی ڕەنگە کچی فڵان کەس ڕۆژێ بووکی ماڵم بێ ڕەنگە کوڕەکەی ڕۆژێ زاوای ماڵم بوو کوڕی دووەمی ماڵم بێ بۆیە خۆزگە ئەولادی هەموو کەس ساڵح بێ منداڵەکانی کۆڵان هەموویان ڕێک و پێک و ئەهلی نوێژ و مزگەوت و دینداری و خواناسی و دەرسی دەور و قورئان بن چونکە لە زەرەریان بە دوورم چونکە لانیکەم ئوتومبیلەکەم ناڕوشێنن زەرەرێک بە دەرگا و ماڵەکە و پەنجەرەکەم ناگەیەنن بۆیە دڵ پاکەکان حەسود نین بەڵام ئەگەر لە خاڵی یەکەما تێک شکای دڵ و دەروونت پڕ بوو لە غەرەز و بوغز یەکسەر خاڵی دووەم بەدوویدا دێ حەسود دەبی حەسوودیش دەردێکە ئاگرێکی زۆر کوشندەیە الحسود لا یسود قەت حەسوود ئاسوودە نابێ قەت دڵی ئیسراحەت ناکا بەخوا و خەڵکەکە کە هەموو دەمێ لە تیاچوونا نییە وەڵا الحمدللە دەوڵەمەند دەبێ بڕوا نامەی بەاڵا بەدەست دێنێ پێش دەکەوێ ماڵ و مناڵ بەیەکەوە دەنێ خانوەکەی قاتێکە دەیکا بە دوو قات ڕەنگێکە دەیکا بە ڕەنگێکی جوانتر دەستی پڕە سارەی خەی دەگۆڕێ ئیتر جا تۆ بەم هەموو بینین و خەڵاتەی خوا لەسەر خەڵک دڵت گران بێ واللە دڵ ئاسوودەیی بەخۆتەوە نابینی بۆیە وریابە غەرەز و بوغز نەتکا بە حەسوود.